خۆی ڕۆشتێ نا یەک دەقە با قسە بکەم. خۆی ڕۆشتێ ئەوەنە بێقیمەتە هەموو ڕۆژێ لەگەڵ دەسەڵاتدا دانیشێ، بەڵام چەپی هەموو ڕۆژێ لە کەناڵەکانەوە دەبەدەوکا. هەر ڕۆژێ نا، جارێ نا، دوو نا، سێ نا. هیچ کەسێک کات درۆ ئەکەن، کاتی خۆشی پێ یەک دەقە پێ نەخێر لە منە ناکا. هەر کات نەخێر قسەی دڵی من نییە، هەر کاتێک قسەی دڵی منەکە ئەگەر پیاوە بێ با بچین لە مەحکەمە شکات بکەین. نەخێر با بێت، با با نەخێر با بێ، با با بێ، با شکاتی لێ بکە. نەخێر وا نییە. هەر کەسێک، هەر کەسێک من خاوەنی ئەلفانم، من خاوەنی ئەلفانم، با بێ بەیانی شکات بکەین لە مستەشارەکان. من لە پێش هەموو توڕەم لە کەسوکار ئەنفال، بۆ توڕەم؟ لەبەر ئەوەی ئێمە کاتی خۆی ئەمان و سەدام حسین دیکتاتۆرە و تورکیا دیکتاتۆرە و ئێران دیکتاتۆرە، سەلمان بان ئەمانە بەرانبەر ئێمە خراپ نەبوونە، ئێمە حکومەتەکەی خۆمان خراوە. ئەو پێشمەرگە دێرینانەی کەوا لە ناو خوشک و دایک و باوکی من، خۆم باوکم پێشمەرگەی دێرین بۆ هەموویانی ناسن گەرمیانەکان. تو خوا تا ئیساکێ ئێمە ئەوە قەورەکانمانە ناتوانین بیسەلمێنین بڵێن ئەنفالە. تا ئیسا ئێمە مۆنۆمێنتێکمان نییە تەعبیر لە ئەنفال بکا. تا ئیسا ئێسک و پروسکەکانمان لە مەنتیقەی عەرعەرە لەوێ سەگ دەریەکا و شوان گاڵتەی پێکا. تا ئیسا ئێمە وەکو کەسوکاری ئەنفال تێن لێرا گوڵە لاسقینێک دانێن بۆ ئێمە 30 ساڵە. یعنی من کابرایەکی تاقانم، فەرموو من پرسیار لێوە کەم بیسەلمێن بۆ من ئەو گۆڕستانە ها کیە کەسوکار ئەنفالە؟ کێ ئەڵێ من ئەو گۆڕانم هەڵداتۆ ئەیسەلمێنم بیسەلمێنی بۆ من ئەنفالە؟ تا ئیسا لەم دنیای پێشکەوتنا فەحسی DNA و sample بۆ ئێمەوە نەگیراوە. تا ئیسا تاقانە و ئەنفال هەمووی یعنی ڕۆژانە ناسۆر ئەڕێژین. ئێمە ڕۆژانە ئەنفالەکەین نەک 12 مانگ جارێ. ئێمە ئەبوایە ئەنفال، کیمیاباران، بەرزانی فەیلی دەوڵەتی لەسەر دروست بێ، بەڵام ئێمە وڵاتەکەی خۆمان، حکومەتەکەی خۆمان کەوا دروستمان کرد دژمانە. بۆ نمونەتان لەم کەناڵانە لێتیایەتی مستەشار هەیە پێ هاوبان کە لەی سەری پێشمەرگە، ئاخر شوورەیی نییە بۆ سەرکردەی ئەم وڵاتە، بۆ پێشمەرگە دێرینەکان بە نێرەکەری ئەڵێ من کات تێمە بەردەم دادگا فەرمون با سەرکردەکانی بێ. یەک پیاویان تیانە جوابی بداتەوە. ئاخر ئێمە بەگومانین لەمانە. ئێمە ئەمەمان نەگەرەکە ڕۆتینی بێن، تۆ شتێکی ئاکەزایە بەرەو چای کەسوکار ئەنفال و ئەماکەیت و ئەڕۆی. کەس ئەنفال نە ئاماری دیارە، نە کیمیاباران ئاماری دیارە، نە بەرزانی. تا ئیسا ئەم وڵاتی ئێمە لەسەر درۆ خەریکە کاکە گیان، بە درۆ شەهیدیان کردە درۆ. ئەوە تا قوت و موچەی ئەم وڵاتە بریا لەسەر درۆ، لەبەرەوە کۆمەڵێ موچەخۆر کریا درۆیەک. ئەو موچەخۆرانە ئاماری تەواو نییە، ئەنفال ئاماری تەواوی نییە، کیمیاباران ئاماری، ئاخر شوورەی و داڕزیان نییە بۆ حکومەت، زائیدەن بۆ کەسوکاری شەهید و ئەنفال نەزانێ ئاماری شەهیدەکانی چەنە.